ئەمە کارگەی هەریرە بۆ دۆشاوی تەماتە. ڕۆژی دووی ئاب واتە دووی ئەم مانگە بە ئامادەبوونی وەزیری کشتوکاڵ و پارێزگای هەولێر کرایەوە، بەڵام سێ هەفتە دوای ئەوە کارگەکە لە کار وەستا. بە خۆشحاڵییەوە لە دوای ئەوەی کە کابینەی نۆیەم دەستبەکار بوو و ئێمە بەڵێنمان دا کە گرنگی بدەین بە بابەتی پیشەسازی کشتوکاڵی و خۆراکی، یەکێک لە ئەو ئەرکانەی کە وەکو وەزارەتی کشتوکاڵ لە حکوومەتی هەرێمی کوردستاندا گرتمانە ئەستۆی خۆمان، ئەنجامدانی گرێبەستێک بوو لە نێوان ئێمە و خاوەنداریەتی کارگەی دۆشاوی هەریر. ماوەی دە ڕۆژ دەبێت کارگەکە کاری نەکردووە، وەک سەرپەرشتیارانی کارگەکەش دەڵێن، هۆکاری وەستانی کارەکانیان بۆ گرانبوونی تەماتە و کەمبوونی دەگەڕێتەوە، لە ڕووی ئابووریشەوە بۆیان دەرناهێنێ کارگەکە کار بکات. داوا دەکەن حکومەت ڕێگە بە هاوردەکردنی تەماتە بدات لە دەرەوە بۆ ئەوەی بتوانن کارگەکە بخەنەوە کار. کارگەکەمان نزیکەی سێ مانگ زیاترە لە کارکردنایە و هۆکاری وەستانیشی ئەگەڕێتەوە بۆ دوو هۆکاری سەرەکی، یەکەمیان بەرزبوونەوەی نرخی تەماتە لە ئێستایا کەوا نرخەکەی گرانە و لە لایەنی ئابووری بۆ کارگەکەمان دەرناهێت کەوا لە کارکردن بەردەوام بێتن و دومیشیان کەمبوونەوەی ڕێژەی تەماتە کە بەڕاستی لە کەمبوونەوەدایە. ئێمە نەک تەنها کارگەی هەریر. سەرپەرشتیاری کارگەی دۆشاوی تەماتەی هەریر لە کاتی کردنەوەی کارگەکە ڕایگەیاند، ئەگەر حکومەت هاوکار نەبێت، کارگەکە بەرەو داخران دەڕوات، ئەو پێشبینیەش لە ماوەیەکی زۆر کورتدا ڕوویدا. ئەمە ئێستا سەد کەس لێرە ئیش دەکا، ئەگەر ساڵێک وا بڕوا نەتوانین بەروومان ساخکەینەوە، بە تاکید نەک بیر لە لایەنەکان کە ناکەین و خەتەکان تێ بکەین، ئەو خەتەش یا نیوە دەکەین یا دایدەخەین، چونکە ئەمە سەرمایەدارین پارەیەک سەرف دەکەین دەکرێ شتەکی دیار بی کە دێتەوە. سەبەبەکەش هەر گران بوونی تەماتەیە. داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان ڕێگامان بداتن ڕێگامان بدەن کە تەماتە لە وڵاتە جیرانەکان هاوردە بکەین بۆ کوردستان تەنها بۆ کارگە. بە کرانەوەی کارگەی دۆشاوی تەماتەی هەریر هەلی کار بۆ سەد هاوڵاتی ناوچەکە ڕەخسا، بەڵام لە ئەگەری یەکجاری داخرانی کارگەکە ئەو سەد هاوڵاتیە بێکار دەمێننەوە. کارگەی هەریر بۆ دۆشاوی تەماتە سەرەتای دروستبوونی دەگەڕێتەوە بۆ ساڵانی هەشتاکانی سەدەی ڕابردوو، لە ساڵی 1999 دەستی بە بەرهەمهێنان کردووە و ماوەی پێنج ساڵ کاری کردووە، لە ساڵی 2003 ش لە کار وەستاوە. دۆزینەوەی هەلی کار و دامەزراندنی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان پێویستیان بە تامەزراندنی کارگە هەیە، بەڵام لەوە گرنگتر ئەوەیە کاتێک کارگەکان دائەمەزرێن پێویستە حکومەت هاوکار بێت بۆ ئەوەی کارگەکان دوای دامەزراندنیان لە ماوەیەک تووشی داخران نەبنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی هەریر.